وای اگر پێشمەرگە نەبێت داعشەر سیگوڵی سوور و خۆشەویستی هەیە دەیکوژێ. پێشمەرگە و خەلخانەیە کە ژیان و خاک و ئازادی و خۆشەویستی و عشق و باجوانەکانی مرۆڤ دەپارێزێ. هاوکاتێزەکانی پێشمەرگە وەڵوێستی هاوڵاتیان بەرز دەنرخێنن و ڕای دەگەێنن پاڵپشتی بەردەوامەکانیان سوورتریان دەکەن بۆ بەرگریکردن لە خاک و پاراستنی هاوڵاتیان و دابینکردنی سەقامگیری زیاتر بۆ کەرکووک. هەرچەندە ڤالەنتاین لە جیهاندا بە ڕۆژی خۆشەویستی نێوان دوو ڕەگەز ناسراوە، بەڵام چواردەی دووی ئەمساڵ لەلایەن کەرکووچەکانەوە کرا بە ڕۆژی خۆشەویستی خەڵک بۆ پێشمەرگە و خاچی نیشتیمان. هەر بۆیە کەناڵی ئاسمانی کەرکووک پەیامی خەڵکی کەرکووکی گەیاندەهێزەکانی پێشمەرگە و گوڵی سووری پێشخەش کردن. هێزەکانی پێشمەرگە ژوێرای بەرزنرخاندنی دیاری کەرکووچەکان تاکیدیان کردەوە ئەم هەڵوێستەی هاوڵاتیان سوورتریان دەکات لەسەر بەرگری زیاتری خاچی نیشتیمان و پاراستنی هاوڵاتیان. هەر لێرەوە زۆر زۆر سوپاسی کەناڵی کەرکووکەکەم، زۆر زۆر سوپاسی کەرکووچەکانەکەم بەڕاستی ئیمڕۆ کە ئێمەیان لە یاد بوو لە ڕۆژی خۆشەویستیە. دیارە خۆشەویستیەکی زۆریان هەیە بۆ هێزی پێشمەرگەی کوردستان، بۆیە ئێمەیان بەسەر کردەوە. ئێمەش پیرۆزبایی ئەو خۆشەویستیان لێکەین. ئێمە خۆشەویستی ئەوان پیرۆزە لامان، ئینشاڵا خۆشەویستی هەموو خەڵکانی کوردستان و بە تایبەت کەرکووچەکان پیرۆز ئەنرخێنین، پیرۆز یەکەین لێیان بە خۆشی بێ ئینشاڵا. سوپاسی کەناڵی کەرکووکەکەم کە بەردەوام سەنگەرەکانمان بەسەرەکەنەوە. سوپاسی هەموو کەرکووچەکانەکەین پەیتا پەیتا سەردانمانەکەن. ئەوە مای ئەوەیە کە ڕادەیەکی دڵسۆزی بێحەد لە ناو کەرکووچەکانە بەدیەکرێ. وەلام ڕۆژە پیرۆزەیە ئێمە بەڕاستی ئەوەی کە ئەیبین خۆشەویستی بۆ پێشمەرگە، ڕۆژی خۆشەویستی ڤالەنتاین کراوە بۆ پێشمەرگە لەلایەن کەناڵی کەرکووکەوە. مای دڵخۆشیە بۆ ئێمە. زۆر سوپاسی خەڵکی کەرکووکی خۆشەویست دەکەین، چونکە ئێمە بە شانازیەوە هاتووین ئێستا لە سنووری کەرکووک سەنگەرەکانی پێشەوە هاتووین بۆ بەرەنگاربوونەوەی ئەو تیرۆریستانەی کەوا ئایانوێ ئازادی و ئەمنیەتی شاری کەرکووکی خۆشەویست بژێنن. ئێمە خەڵکی کەرکووک دەوە دڵنیا ئەکەینەوە هەتاکو دواتنێکی خوێنمان دیفاع ئەکەین لە شاری کەرکووک. هێزی پێشمەرگەی کوردستان عشقمان خاکمانە. ئێمە بۆ هاتووین لێرە دیفاع لە شەرفکەین پێش ئەوەی بیگەینە شارەکان. ڕۆژی ڤالەنتاین واتە ڕۆژی عاشقان. لەم ڕۆژەدا عاشقان گوڵی سوور دەدەن بە مەعشووقەکانیان، بەڵام هێزی پێشمەرگەی کوردستان لەم ڕۆژەدا خۆشەویستی خۆیان بۆ خاک و ئاڵای کوردستان دووپات دەکەنەوە و دەڵێن ئێمەش عاشقێکی سەرسەختین، بەڵام عشقەکەی ئێمە بۆ خاچی کوردستان بە گشتی و کەرکووکە بەتایبەتی. بۆیە ئامادەین تاک و دوادڵۆپەی خوێنمان پارێزگاری لە مەعشووقەکەمان بکەین. ئەویش خاچی کوردستانە. لەم ڕۆژەیە ئەو بەڵێنە دووپات دەکەینەوە لە جاتی گوڵی سوور خوێنی سوور تەقدیمەکەین بۆ پاراستنی شار و وڵاتەکەمان. و هیوادارم هێزی پێشمەرگەی کوردستان لەم ڕۆژەیە ڕۆژی خۆشەویستیەکەی بۆ خاک سوورتری کاتەوە، سوورتری کاتەوە لەسەر ئامادەبوونی، لەسەر قارەمانیەتی، لەسەر پاراستنی شارەکەی. ئەمڕۆ ڕۆژی عاشقانە. ئێمە خوێنی سووری خۆمان پێشکەش بە ئەم خاک و ئاواکەین. خەڵکی کەرکووک و هەموو کورسان دڵنیا ئەکەینەوە ئەگەر ئەم خاکە بڕوا ئێمە ناڕوی لێر. ئێمە خۆشەویستیمانەیە بۆ خاکەکەمان، بۆ نیشتیمانەکەمان. ئێمە وەکو پێشمەرگەیەک عاشق بە خاکی خۆمانین. ئێمەش لە سەنگەرەکانی پێشەوەین ئامادەین تا دواگلۆپی خوێنی خۆمان بڕشێنی لەسەر ئەم خاکە. ڤالەنتاینی ئێمە لەگەڵ خەڵکانەکە جێوازە. لەبەر ئەوەی ڤالەنتاینی ئێمە عاشقی ئێمە نیشتمانمانە. ئێمەش ئەم ڕۆژە پیرۆز دەرەخوێنین و خوێنی خۆمان بەختەکەین لە پێناوی خاک و نیشتمانمان. هاوڵاتیانی شاری کەرکووکیش لەم ڕۆژەدا بەڵێن و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات دەکەنەوە و دەڵێن ئێمەش ئامادەین بچینە بەرەکانی بەرگری و شانبەشانی براپێشمەرگەکانمان بجەنگین. ئەویش بەو پێی تاکە هێز توانی بێتی پارێزگاریان لێ بکات تەنها هێزی پێشمەرگە بووە. ئێمە عاشق خۆمان لە ڕێی دیفاعکردن لە خاکەمانەوە دووپات دەکەینەوە. ئەمڕۆ ڕەنگە ڕۆژی عاشقان بکەوێتە دوای ڕۆژی خاک، خۆشەویستی خاک و نیشتیمان بکەوێتە پێش خۆشەویستی نێوان چوکڕێیاخ و دوو عاشە. لە ڕۆژی ڤالەنتاییندا پێویستە پشتیوانی خۆمان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات بکەینەوە. ئەمڕۆ ڕۆژی ڤالەنتاینە. ئێمە یەکەینە ڕۆژی ڤالەنتاینی پێشمەرگە. لێرەوە خۆشەویستی خۆمان دووپات دەکەینەوە بۆ هەموو هێزی پێشمەرگە و بۆ هەموو خاکی کوردستان. ڕۆژی عاشقان. عاشقان گوڵی سوور بن ئەبەخشن بە یەک پێشمەرگەش خوێنی سووری خۆی ئەبەخشێ بە خاک. ئێمەش وەکو هاوڵاتیان پشتیوانی خۆمان دووپات دەکەینەوە کە خوێنی خۆمان بەخشین لە پێناو خاک و وڵاتدا. یاوەستیا باری کردە یاری براگەمی بەتی ناوخای. ڕۆژی چواردەی دوو
كبروج عاشقان لهمون جاندان اسراوا يزكاني پيشمرگي كردستان يجل سنگركان دا عاشق بوني خوين بو خاكيان دو پاد دكنو دلين بخيني خو من پارسگاري لدكين شوان محمد كنالي آسماني كركوك نوچي تللورد لا قربنو يقدر جمارك لا رخرا ولا